کۆمەڵی شۆڕژگێرانی زەحمەتکێشانی کوردستان کە چەندین جارە تکرار ئەکرێتەوە لەلایەن ئەو چەکدارانە زیان بە ڕز و باغ و هاوڵاتیانی دەڤەرەکە گەیاندراوە. چەکدارانی کۆمەڵە لە جیاتی پۆزش هێنانەوە و بەکارهێنانی زمانی گفتوگۆ بە زمانی تند و زەبر قسەی نەشا و وەڵامیان دەدەنەوە، وەک بڵێ بەرامبەر بە دوژمنی خاک و نیشتیمان وەستابنەوە. لە کاتێکدا ڕۆڕەکانی ئێمە بێچەک هاوڵاتی سڤیل بوون، کەچی ئەوان نابەبرسانە بە چەشی کلاشینکۆف و تەنانەت بە بیکەیسیش دەستڕێژیان کردنە سەر و هەریەک لە فەرمان ئەسکەندەر عومەر ئاغا و لوقمان ئەسکەندەر عومەر ئاغا بە ناڕەوا شەهید دەکرێن و هەروەها هەردوو برایتری بە ناوی بەختیار ئەسکەندەر و مستەفا ئەسکەندەر عومەر شەهید دەکرێن، بریندار دەکرێن. عەفوو دەبێت بڵێن بوونی ئەوان لە ناو گوند و باغ و بێستان و گوندیشان بووتە هۆکارێک کە چەندین جار کێشەی سەری نایەتەوە، بۆیتە هۆی ئەوەی کە وڵاتی ئێران تۆبارانکردنی دەڤەرەکەمان بکات و گوندی سوتانەوە و ڕز و باغ و زیانیان پێگەاندووە لە وەرگای کۆچبەران و سوتاندراوە، کەچی ئەوان بەناحەق بە شەهیدکردنی دوو ڕۆڵەی ئێمە پاداش و چاکە و پیاوەتی ئێمەیان داوە. دیار ئێمە ئەوڕە وەکو مەڵبەندی ئەرکێشانی کۆمەڵی ئیسلامی بانکێش کرابووین لە بەشداریکردن لە خوێندنەوەی بەیاننامەیەک سەبارەت بەو ڕووداویە لە 25 مانگ کە ڕوویدا لە باڵەکاتی کە ڕووداوەکەەوە بوو دوو براتیدا شەهید بوون و دوانی تریش سامدار بوون. ئێمە وەکو مەڵبەند بەشداریمان کرد لە سەرەتای ڕوودانی ئەم ڕووداوە نیگانی خۆمە بەڕاستی دەربێت بەرامبەر ئەم حەدەسەیە. ئەمە جاری یەکەم و دووەم سێنێک کە دەڤەری باڵەکایەتی قوربانی ئەدات لە سەرجەم شۆشەکانەوە تا ئەو ڕۆژ دەگەدابی. دۆڵی باڵەکایەتی بۆتە جێگەی قوربانیدانی ڕۆڵەکانیان. ئەوەی کە ئەو جارەش ڕوویدا بەڕاستی کاتی زۆر دڵتەزیم بوو، زۆر ناخۆش بوو کە سەرجەم خەڵکانی بڵێن دەڤەری باڵەکایەتی پێوە نیگەران بوون. پشتگیریان ئەکەین کە داواکان داوایشی ڕەوان بوو و هیوادارین کە ستەمکاران بە سزای خۆیان بکەن لە ڕێی یاسایەوە، یاسا تۆڵیان بۆ وەربگرێتەوە و قەرەبووی تەواوی ئەو خەڵکەش بکرێتەوە، چونکە ئەمە جاری یەکەم و دووەم و سێم نییە هەر لەبەر ئەم هێزانی کە لەوێن دەرهەن کە هێزەکانی ڕۆژهەڵاتی کوردستان هێزە کوردیەکان بوونەتە مایی ناخۆشی بۆ دەڤەرەکە. هیوادارین کە حکوومەتی هەرێمی کوردستانیش بخوێنێتەوە بە پەیوەندیەکانیاندا و چیتر ڕۆڵەی ئەم دەڤەرانە بێتە قوربانی لە پێناو ئەم و ئەو.